سڵاوتان لێبێ ئازیزانم لە دووەم ڕۆژی جەژنەوە لەگەڵتانین جەژنتان پیرۆز بێ هیوادارم هەر لە جەژن و خۆشیا بن سڵاو لێ بەڕاسان جەژن سڵاو لێ پیرۆز بێ بێ لیندا خوا مبارەکی کا و جەژنە پیرۆز بێت زۆر سپاس جەژنی یخوا تۆش لە پیرۆز جەژن بێ و خۆشیا بیت زۆر سپاس سڵاوتان لێ بینەرانم هیوادارم هەموو کات دڵخۆش و تەندروست باش بن جەژنی ڕەمەزان لە هەموو لایەکتان پیرۆز بێت و یەخوا هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی و سەلام سەلامەتی بێ جا هیوادارین ئەم جەژنەش ببێتە مایەی خێر و خۆشی و بەرەکەت بۆ هەموو گەلی کورد لیندا خوا مبارەکی کە. خوا مبارەکی کە. گەردنمان ئازاکە. گردنی تۆ ئازا بێ گردنی منیش ئازاکە. گردن ئازا بێ خوا. سەلامەت بی سپاس. ئەزیزانم جا ئەمڕۆش لە دووەم ڕۆژی جەژنەوە لەگەڵتانین جا بە دڵنیاییەوە جەژن چێژێکی تایبەتی خۆی هەیە جا پێشەوەی بڕۆینە ناو بابەتی پرۆگرام و تەوەرەی سەرەکی خۆمان با من پرسیارە لە لیندا بکەم لیندا پرسیارێکی تۆزە شەخسیشە یەکەم ڕۆژی جەژن لە ماڵی باوکە بووی یا لە ماڵی خەزورە بووی؟ من یەکەم ڕۆژی جەژن لە ماڵی باوکم بوو. ئێ دە باش ئەی ماڵە خەزور؟ ماڵە خەزورە بۆ دوایی بۆ جەژنی داهاتوو بۆ جەژنی ئێ دە باش کاتە داوەتێکیان قەرزاری ئێ دە باشە لەش ساغ بێ جا ئازیزانم بە دڵنیایەوە جەژن واتە کۆمەڵایەتی بوون و واتە تێکەڵ بوون و واتە چێژ و ئەو چێژەی کە هەیە لە نێوان خزم و دۆست و سیلەی ڕەحما بە دڵنیایەوە جا ئێمەش ئەمڕۆ باس لەوە ئەکەین، باس لە کاریگەری ئەم کۆمەڵایەتی بوون و ئەم ئەم تێکەڵبوونەی جەژنەکەین لەسەر دەروونمان، لەسەر دەرووندروستیمان. ئایا ئەم تێکەڵاوی بوونە چ کاریگەرییەکی هەیە لەسەر دەروونمان؟ بە دڵنیایی ئەمڕۆ بە ورد و درشتی باس لەوە ئەکەین و پسپۆڕی تایبەتیشمان هەیە بە بابەتەکە و کۆمەڵێ بڕگە و بابەتی جیاوازیشمان هەیە. جا لیندا بەس ئەوە با پێش ئەوە چکلێتی جەژنە بەمێ خۆشم نەمخواردووە فەرموو. چکلێتەکەشمان تەندروستە. ئای چۆن جا بێ شەکریشە طبعا ئەوە بێ شەکرە ئەوە دوای خۆشم چکلێتی هەڵەگرمەوە چونکە ئەمە جەژن تا ئێستا چکلێتم نەخواردووە ئەوە بخۆمە بێ بە یەکەم چکلێت کە بیخۆم بێ یەکەم لێمەوە دەست پێ بکەیت ئەرەوەڵا جا هەر جەژنانی دەست خۆش هەر جەژنانیش زۆر چکلێت ناخۆم هەر زۆر چکلێتیش ناخورێت چونکە زۆربەی شەکری تایە بەڵام ئەمانە بە دڵنیاییەوە جۆرەکانن کە شەکری تیانە و سروشتیە و هیچ زیانێکی کەی نییە. کنجی هەر خۆی بۆ تەندروستی زۆر باشە. یەخوا عافێت بێ. زۆر سپاس. دەست خۆش بێ. جا ئازیزانم ئەمڕۆ وەک ئاماژەمان پێیان باس لە تێکەڵاوی بوون و کۆمەڵایەتی بوونەکەین لەگەڵ سوودەکانی بۆ تەندروستی دەروونمان و دەرووندروستیمان. جا وەکو هەموو ڕۆژێک کۆمەڵێ هەواڵ و بڕگە و بابەتی زۆر زۆر تایبەتمان بۆ ئامادە کردوون لە ئەمڕۆیە. با بچینە لای هەواڵەکانمان وردە وردە لیندا. یەکەم هەواڵمان باس لەوەکەین کە تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە سروشت ئەگەر لە سروشتا پیاسە بکەیت و سروشتێکی جوان هەبێت و هەم هەم بینین و هەم تێڕوانینە بۆ تەواوی ژیان و کاریگەریە کاتە سەر دەروون دروستیشت لە هەمان کاتە واتە ئەگەر لە شوێنێکی سەوزاویە سەوزاییە پیاسە بکەیت یاخود لە شوێنێکا کە لای کەنار دەریاکەوە بێ هەتا چاو بڕکا ڕەنگی شین ئەبینیت ئەم جوانی سروشتە چ کاریگەریەکات لەسەر دەروونمان با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. ئایا دەزانیت تەنها سەیرکردنی وێنەی سروشت یان پیاسەکردن لەناو دارستاندا دەتوانێت لە ماوەی چەند خولەکێکدا گۆڕانکاری بەسەر مێشکدا بهێنێت؟ ئەمە تەنها هەستێکی ئاسایی نییە، بەڵکو ڕاستییەکی زانستی سەرسوڕهێنەرە. توێژینەوەیەکی نوێی بەرفراوان کە لە زانکۆی ستانفۆرد لە ویلایەتی کالیفۆرنیا ئەنجامدراوە، پەردەی لەسەر نهێنیەکانی کاریگەری ژینگە لەسەر تەندروستی دەروونی لابردووە. زانکۆی ستانفۆرد لە ڕێگەی پشکنینی MRI یەوە بۆ مێشکی سەدان خۆبەخش، دەریخستووە، ئەو کەسانەی بۆ ماوەی 90 خولەک لەناو ژینگەیەکی سروشتیدا پیاسە دەکەن، چالاکی ئەو بەشەی مێشکیان کە بەرپرسە لە دووبارەکردنەوەی بیرۆکە نەرێنییەکان، بە شێوەیەکی بەرچاو کەم دەبێتەوە. ئامارەکانی ئەم توێژینەوەیە نیشانی دەدەن، ئاستی هۆرمۆنی کۆرتیزۆڵ لەو کەسانەی بە ڕێژەی 21% دادەبەزێت، تەنها دوای یەک کاتژمێر مانەوە لەناو سروشتدا. بە پێچەوانەشەوە ئەو کەسانەی لەناو جەنجاڵی شارەکاندا پیاسە دەکەن، ئاستی دڵەڕاوکێبوونیان بە ڕێژەی 15% زیاتر دەکات. داتاکانی زانکۆی ستانفۆرد ئاماژە بەوە دەدەن کە مرۆڤی سەردەم سەدا نەوەتی کاتەکانی لەناو ژوورە داخراوەکاندا بەسەر دەبات، ئەمەش بووەتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی خەمۆکی لە جیهاندا. توێژینەوەکە کە دەریخستووە، تەنها 20 خولەک دانیشتن لە شوێنێکی سەوزاییدا، توانای مێشک بۆ بڕیاردانی دروست بە ڕێژەی 30% زیاد دەکات. زانایان باس لەوەش دەکەن کە دەنگی با و بۆنی گڵی جەستە ئارامەکاتەوە و سیستمی بەرگریش بەهێزەکات. هەر بۆیە پسپۆڕان جەخت دەکەنەوە لەوەی مانەوە لە سروشتدا وەک بەشێک لە چارەسەری دەروونی هەژمار دەکرێت، چونکە داتاکان نیشانی دەدەن ئەو گەنجانەی هەفتانە سێ جار دەچنە ناو سروشت، ئەگەری تووشبوونیان بە نەخۆشییە دەروونییەکان لە تەمەنی پیریدا بە ڕێژەی 45% کەم دەبێتەوە. کەواتە ئازیزانم بەم شێوەیە بۆمان دەرەکەوێت کە سروشت ئەتوانێت چۆن کاریگەری دابنێ لەسەر دەروونمان، ئێمە پارکی زۆرمان هەیە شوێنی زۆرمان هەیە کە ئەتوانن بەیانیان بۆ کەمێکیش بێ پیاسەی تیا بکەن هەست بەو جەوە پاکە بکەن چونکە وەکو هەمومان ئەزانین لەناو سروشتدا ڕێژەی ئۆکسجین بەرزترە و جەوەکەی پاکترە وات لێ ئەکات کە تەواوی ڕۆژەکە ئەگەر ئیشێکت هەبێت بە باشتر ئیشەکە بکەیت لە ڕۆژەکانی تر بۆیە ئەگەر بیکەیت بە خوێک یاخود خوێکی ڕۆژانە یاخود ئەگەر ڕۆژێک نا ڕۆژێکیش بێ بتانی ئەو کارە بکەیت زۆر کاریگەری ئەبێ لەسەر دەروون دروستیت. دەست خۆش لیندا. جا لیندا ئێستا لە بەهاراین ئەم هەموو دەشت و دەر و سەوزایی و سروشتە جوانە دڵفڕێنەی کوردستانمان هەیە کە هەرێک لە ئێمە لەوانەیە بچین سەردانی کەین بۆ سەیران کردن بە مەبەستی سەیران کردن جا بەڕاستی چێژێکی تایبەتی خۆی هەیە ئەوەش ئەمیش بێبەش نییە لەو هەواڵەی کە باسمان کرد ئەم سەیرانەی کە ئێمە لە بەهارانا ئەیکەین چێژێکی تایبەتی هەیە و بە تەواوەتی کاریگەری ئەکاتە سەر دەروونمان. ڕاستە بێگومان. جا بە دڵنیایەوە سروشتی کوردستان پڕە لە سەوزای و پڕە لە گوڵ و گوڵزاری جوان و تەنانەت ئەو شوێنانەی کە ئاویشیان لێیە بەڕاستی چێژێکی تایبەتی هەیە و زۆر زۆر سوودێکیشی هەیە سوودێکی تەواویشی هەیە بۆ دەروون دروستیمان کە بێگومان. دواتر بە وردەکاریش پێتان ئەڵێین سوودەکانی چییە و چۆن کاریگەری ئەکاتە سەر بایۆلۆجی و هۆرمۆنەکانی جەستەمان. ڕاستە بێگومان ئینجا باسی سەیرانت کرد لای ئێمە هە زۆر حەزیان بە سەیران بەڵێ. و ئەمانەیە بەس ماشەڵا ئەوەنەش لەگەڵ خۆیان ئەبەن ئەرێ وەڵا. ئەوەنە ماندووە من لە سەیرانەکە کە یەنەوە ئیتر چێژەکەی نامێنێ. بەس بەڕاستی چێژی هەیە لیندا وایە. یانی سەیرانی کوردەواری خۆمان کە ئەڕۆین بۆ نمونە لە بەیانیەوە هەڵەسین ئەچینە شوێنەکە ئەگرین. هەیە سەعات پێنج نەفەرە نەرێ بۆی شوێنی بۆ بگرێ. بەڵێ بەڵێ جا لەوێ چێشت لێیەنین بە دار چێشتی چێشتی ئاگر تامێکی کەی هەیە لیندا بێگومان. دوای ئێوارەکەی ئەگەر برژاو ببرژێنیت و برژاو بخۆیت و ئنجا بە دڵنیایەوە لە بەینەکەشا پێویستێکی بەوەیە و هەر ئەبێ ئەوەی تیابێ بڕۆی پیاسەیە بکەی یاخود ئەگەر شاخی تیابێ بەسەر شاخەکانا بڕۆی ڕاستە. شاخەوانیە بکەی بەڕاستی چێژێکی تایبەتی خۆی هەیە بێگومان. سەیران کلتورێکی کوردەواری زۆر زۆر جوانی خۆمانە لەم سروشتە جوانەی کوردستان و لەم ڕەنگە ئاڵوواڵایی کە لەم سروشتە جوانەیا هەمانە بەڕاستی مای ڕاستە. خۆشبەختیە کە ئێمە لە وڵاتێکاین کە ئەم هەموو سروشتە جوانە و ئەم هەموو گوڵ و گوڵزارە جوانەمان هەیە و کە بەڕاستی بە تەواوەتی کاریگەری ئەکاتە سەر دەروونمان هەر ڕەنگێکی گوڵە جیاوازەکان هەر سروشتێ هەر ڕەنگێکی جیاوازی سروشت کاریگەری ئەکاتە سەر چاومان لە چاومانەوە وەریەگرین کاریگەری ئەکاتە سەر مێشک و دڵمان کە ڕاستە. دواتر بە وردەکاری هەمووی باسەکەین ئەم کاریگەریە چیە و چ سوودێکی هەیە. ڕاستە بێگومان جا ئێمە بێگومان لە وڵاتین کە هەر چوار وەرزەکەمان دیارە بەڵێ. ئینجا ئەوە زۆر مایەی خۆشبەختیە هەم کاریگەری هەیە لەسەر دەروونی ئەو دانیشتوانی ئەو شوێنە کە ئێمە هەر چوار وەرزەکە ئەبینین ڕاستە. ڕاستیەوە شتێکی خۆشە ڕاست. ئینجا ڕاسان هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە ژیری دەستکرد بەڵێ. ئێمە زۆر جار باسی خراپی مۆبایل و ئەم بابەتانە ئەکەین بەڵام بێگومان نابێ بیرمان بچێتەوە کە تەکنەلۆژیا بەشێکی دانەبڕاوی تەندروستیە کە ئەگەر بێت و تەکنەلۆژیا نەبێت بێگومان قاچێکی تەندروستی لێ بێتەوە چونکە هەموو ئامێرە پێشکەوتووەکان تەکنەلۆژیان ئەجا جیا لەوە زانایان ئێستا پەرەیان بە ئامێرێک داوە کە ئەتوانێت خەمۆکی دیاری بکات ئەمەش شتێکی جیاوازە هەمیش گونجاوە بەنمونە ئەچن بۆ ئەو شوێ سۆشیال میدیانەی کە نەفەرەکە بەکاری ئەهێنێت لە ڕێگەی ئەمەوە ئەزانن کە کەسەکە ئایا خەمۆکی هەیە یاخود خەمۆکی نییە ئینجا با بێکەوە لەم هەواڵە زانیاری زیاتر وەرگین سەبارەت بەم بابەتە فەرمونون. سەیر دەبێت ئەگەر بزانیت مۆبایلەکەی دەستت دەتوانێت پێش خۆت و پزیشکەکەشت بزانێت کە تۆ بەرەو تووشبوون بە خەمۆکی دەچیت. ئەم گۆڕانکارییە تەکنەلۆژییە گەورەیە لە نوێترین پەرەپێدانی زانستیدا دەرکەوتووە. توێژینەوەیەکی زانکۆی هارڤارد لە ئەمریکا سیستەمێکی ژیریی دەستکردی داهێناوە کە دەتوانێت نیشانەکانی خەمۆکی لە ڕێگەی شێوازی بەکارهێنانی سۆشیال میدیاوە دەستنیشان بکات. زانکۆی هارڤارد ئاشکرای کردووە کە لە ڕێگای شیکردنەوەی 43 هەزار وێنە و پۆستی ئینستگرامەوە، ژیری دەستکرد توانیوێتی بە ڕێژەی 70% بە دروستی پێشبینی خەمۆکی بکات لە بەکارهێنەرانیدا، تەنانەت پێش ئەوەی خۆیان هەست بە نیشانەکانیشی بکەن. داتاکان نیشانی دەدەن ئەو کەسانەی نیشانەی خەمۆکیان تێدایە زیاتر وێنەی کەم ڕەنگ یان فلتەری تاریک و خۆڵەمێشی بەکاردەهێنن و کەمتر وێنەی دەموچاوی خۆیان بڵاودەکەنەوە. هاوکات دەریشی خستووە کە شێوازی نووسینی کۆمێنت و پۆستەکان گۆڕانکارییان بەسەردا دێت، بە جۆرێک وشەی من و بۆچی بە رێژەی 25% زیاتر بەکاردەهێنرێت. جا ئەم تەکنەلۆژیایە تەنها لەسەر وێنە ناوەستێت، بەڵکو زانکۆی هارڤارد پەرەی بە ئەلگۆریتمێک داوە کە لە ڕێگەی تۆنی دەنگ لە کاتی قسەکردن بە مۆبایل دەتوانێت ئاستی فشاری دەروونیەکەت بپێوێ. ئامارەکان دەری دەخەن کە خاوی لە قسەکردن و وەستانی زۆر لە نێوان وشەکاندا بە ڕێژەی 85% ئاماژەیە بۆ ماندووبوونی دەروونی توند. جا ئەزیزانم بەدڵنیایەوە زۆرێک لە ئێمە بەکارهێنەری موبایل نی و لە ناو جیهانی سۆشیال میدیایا ئەژین جا بەدڵنیایەوە جیهانی سۆشیال میدیا زۆر زۆر کاریگەری هەیە لەسەر دەروونمان ئەو comment و ئەو ڵایک و ئەو پۆستانەی کە خۆشمان ئەیکەین ئەتوانێ ژیری دەستکرد ئێستا دەربخا کە تا چەنێک تا چ ڕادەیەک تا چ ڕێژەیەک ئێمە ڕێژەی خەمۆکیمان هەیە تەنانەت ڕێژەی دڵەڕاوکێ بوونیش ئەتوانێ بە تۆنی سەوتتا بە تۆنی دەنگتا دیاری بکات کە ئایا تۆ چەنێ دڵەڕاوکێیت و چەنێ ئیسراحەتی لە کاتی ژیاندا و هیچ دڵەڕاوکێک و هیچ خەمۆکیەکت نییە جا بەڕاستی ئەمە پێشکەوتنێکی باشە کە پێش خۆت و پێش پزیشکەکەت ئەزانێت کە خەمۆکیت هەیە ئێمە لە جیهانا بە دوای دەستنیشانکردنی پێشوەختەیە ئەگەڕێین هاوارەکەین بۆ پشکنینە جۆرە جیاواز جیاوازەکان بۆی دەستنیشانکردنی پێشوەختە بۆ هەموو نەخۆشیەکان بکەین جا ئەمەش یەکێکە لە تەکنەلۆژیا باشەکان و یەکێکە لە بەرەو پێشچوونەکانی تەکنەلۆژیای پزیشکی کە ئەم بەرەو پێشچوونی ئەنجامیاوە کە بۆ ئێمە ئەتوانین دەستنیشینی دەستنیشانکردنی پێشوەختەی ئەم نەخۆشیە بکەین بە دڵنیایەوە. ڕاستە بێگومان ئەمە کاریگەری هەیە لەسەرەوەی کە دەروون دروست بین چونکە کاتێک پێشوەختە ئێمە ئەزانین کە کێشەیەکمان هەیە بێگومان چارەسەریش ئاسانتر ئەبێت ئینجا بابەتێکی تر هەیە ڕاستان سەبارەت بە میوزیک میوزیک بەشێکی گرنگە لە ژیانمان هەمومان یادگاریەک شتێکمان هەیە لەگەڵ گۆرانی بێگومان هەنێ گۆرانی هەیە ئەمان باتەوە بۆ مناڵی هەنێ گۆرانی هەیە ئەمان باتەوە بۆ کاتێکی تایبەت ئینجا توێژینەوەکان دەریان خستووە کە موزیک کاریگەری هەیە لەسەر ڕێژەی فێربوون و بیرەوەری جا گەر سەرنجی یا بێ ڕاستان کاتێک کە گۆرانی لە بیرتایە لە بیرە ناچێتەوە بڵێ ینی بیرەوەرێکی توند ئەبەستێتەوە پێتەوە ئەمەش واکات کە کەسەکە بیرەوەری باشتر بێت کاتێکە موزیک بەشێکە لە ژیانی بەڵام بێگومان بە ڕێژەیەکی دیاریکراو جا بە زانیاری زیاتر وەربگرین سەبارەت بەم بابەتە لەم هەواڵەوە فەرمونون. شتێکی سەرسوڕهێنەرە کە بزانیت گوێگرتن لە پارچە موزیکێکی دیاریکراو دەتوانێت ئاستی دڵەڕاوکێت بە ڕێژەی 65% کەم بکاتەوە. ئەمە لەوانەیە وەک جادوو بێت، بەڵام لە ڕاستیدا کارلێکێکی کیمیاییە لەناو مێشکدا، توێژینەوەیەکی نوێ و ورد کە لە زانکۆی ئۆکسفۆرد لە بەڕیتانیا ئەنجام دراوە، کاریگەری لەرەلەرە دەنگەکان لەسەر تەمەنی بایۆلۆژی مێشک هەڵسەنگاندووە. زانکۆی ئۆکسفۆرد ڕایگەیاندووە کە میوزیک نەک هەر تەنها هەستەکان دەگۆڕێت، بەڵکو دەبێتە هۆی گەشەکردنی دەمارەخانەکان لەو بەشانەی مێشک کە بەرپرسن لە بیرەوەری و فێربوون. لە میانی ئەم توێژینەوەیەدا کە بۆ ماوەی دوو ساڵ لەسەر 1200 کەس ئەنجام دراوە، دەرکەوتووە ئەو کەسانەی ڕۆژانە تەنها 20 خولەک گوێ لە موزیکی کلاسیک یان دەنگی سروشت دەگرن، ئاستی وردبوونی و سەرنجدانیان بە ڕێژەی 40% زیاد دەکات. ئامارەکان نیشانی دەدەن ئەم جۆرە موزیکانە دەبنە هۆی دەردانی بڕێکی زۆر لە ئۆکسیتۆسین کە هۆرمۆنی ئارامی و متمانەیە. بەپێی داتاکانی ئۆکسفۆرد، میوزیکێکی تایبەت هەیە بە ناوی ویت لێس کە لەلایەن گروپێکی میوزیک و پسپۆڕانی دەنگەوە دروستکراوە، توانای هەیە لێدانی دڵ بە ڕێژەی لەسا 35 خاو بکاتەوە و فشاری خوێن دابەزێنێت. توێژینەوەکە دەریخستووە، ئەو کەسانەی پێش خەوتن گوێ لەم میوزیکە دەگرن، خەوی قووڵیان بە ڕێژەی لەسا 27 باشتر دەبێت و بەراورد بەوانەی کە بەبێ میوزیک دەخەون. پسپۆڕان ئاماژە بەوە دەدەن کە مێشک لە کاتی گوێگرتن لە لەرەلەرە دەنگییە نزمەکاندا دەچێتە حاڵەتی ئەلفاوە، کە حاڵەتێکی ئارامی قووڵە و یارمەتی مێشک دەدات خۆی لە گوشاری دەروونی ڕۆژانە پاک بکاتەوە. جا دەرئەنجامی ئەم توێژینەوەیە جەخت دەکاتەوە لەوەی کە میوزیک تەنها بۆ کات بەسەربردن نییە، بەڵکو ئامرازێکی بەهێزە بۆ پاراستنی مێشک لە پیربوونی پێشوەختە و تێکچوونی دەروونی. کەواتە ئازیزانم بەو شێوە بۆمان دەرەکەوێت کە لە ڕووی زانستیشەوە سەلمێنراوە کە موزیک ئەتوانێت چەند کاریگەری هەبێت لەسەر دەروونمان بێگومان لەسەر خەوتنیشمان وەکو لە هەواڵەکە باسکرا ئەگەر بێت و موزیکێکی تایبەت بەخۆ ئینجا زۆر هەیە لە یوتیوبە ئەگەر search ی بۆ بکەی meditation ەکان کاتێک کە موزیکەکانی گوێگری یاخود موزیکێکە دەنگی سروشتە دەنگی چۆلەکە و دەنگی درەخت و دەنگی بایەکی کز و ئەم دەنگانە یەت ئەمە وا ئەکات کە کەسەکە ئارام بێتەوە بێگومان هەر شتە و موزیکی تابەت بە خۆی هەیە اینجا زۆر جار لای کوردەواری خۆمان گوێ لە گۆرانی هەڵپەڕکێ ئەگرن هەڵپەڕکێ ئەیانگرێت ڕاستە ئەگەر گوێ لە خەمبارەگرن خەمباری ئەیانگرێت کەوایە کاریگەری هەیە لەسەر دەروون بۆیە پێویستە کە ئەوەش بزانین کە. چۆن بەکاری ئەهێنین بۆ ئەوەی کە دەروون دروست بین بێگومان. جا لیندا میوزیک هەر بە تەنها وەکو گوێگرتنێک و وەکو چێژ لە بینینێک نییە وەکو چارەسەریش بەکاردێت لە زانستی پزیشکیە بە دڵنیایەوە ببورن جا خۆی وەکو خۆشت باسە کرد ئەکرێت کەسەکانمان گۆرانی جیاواز جیاواز و زۆر زۆر میوزیکی جوان جوانمان هەیە لە کللتوری کوردەواری خۆمانە جا وەکو لینداش ئاماژەی پێیا لەوانەیە گۆرانی شادمان هەبێت و گۆرانی خاویشمان هەبێت بەڵام ئەوە لێکدانەوەی خۆمانە کە بۆ نمونە لێکدانەوە بۆ گۆرانی شادەکە ئەکەین کە پێی دڵخۆشە بین لێکدانەوە بۆ گۆرانی خەفەتبارێکە ئەکەین کە پێی خەفەت بخۆین و پێی خاو بینەوە جا لیندا من بە عەکسەوە کە گوێ لە گۆرانی خەفەتبارەگرم جەوم خۆشترەوێ کە گوێ لە گۆرانی هەڵپەڕکێ و شادەگرم هەر جەوم خۆشترەوێ من وای لێ ناکەم کاریگەری بکاتە سەر دەروونم چونکە بەڕاستی خۆمانین کە بۆ نمونە وێنا بۆ ئەم گۆرانیە ئەەکەین و لە مشکی خۆمانە بیرەوەریەکی بۆ دروستەکەین بڵێ چونکە وەکو خۆشت ئاماژە و پیا پێشتر ئەم گۆرانی و ئەم میوزیکانە ئێمە یادگاریەکی خینە پاڵ بۆ نمونە گوێ لە میوزیکێکی تایبەتەگرین ئەمە یادگاری مناڵی هەیە ئەمە یادگاری گەورەی هەیە ئەمە یادگاری بۆ نمونە یادگاریەکی ناخۆشی هەیە یاخود یادگاریەکی خۆشی هەیە بە پێی جۆرەکە خۆمان بیرەوەری و خۆمان پێناسە بۆ ئەو یادگەیە ئەکەین. ڕاستە بێگومان ئینجا باس لەوەش بکەین کە ئەو کەسانەی کە خۆیان موزیکە ژەنن چ هەستێکیان هەیە بێگومان هەستێکی زۆر زۆر سەرسوڕهێنەرە کاتێک کە خۆت هەستەکەی بە دەست و پەنجەی خۆت موزیکێک ئەژەنی و گوێت لەو دەنگە ئەبێتەوە بێگومان هەستێکی سەرسوڕهێنەرە هەستێکی زۆر خۆشە بۆیە ئەو کەسانەی کە موزیکژەنیشن هەم ئەوەی لە ڕووی توانای مێشکیەوە چونکە فێربوونی موزیک زۆر زۆر قورسە بەڵێ خۆم لە دەوری موزیکا بووم ئەزانم کە چەندێک قورسە هەموو ئامێرەکان بەڵام بە پلەیەک ئامێری پیانۆ لە زۆر زۆر قورسەکان دیاری کراوە ئەجا گیتار و دوایەوە کەمانە هەیە ئەجا بۆیە ئەو کەسەی کە موزیک ئەژەنێت توانای کۆنترۆڵکردنی دەستەکانی بە شێوەیەکی جیاواز، زۆرجار هەیە کەسەکە گۆرانیشی لەگەڵا ئەڵێ، توانای کۆنترۆڵکردنی دەنگی و دوو دەستەکەی بە شێوەیەکی جیاواز هەیە، کەوایە ئەمە شتێکی زۆر سەرسوڕهێنەرە. هونەرێکی تایبەتە لیندا. جا وابزانم تۆش گیتارژەنیت و هەم سەوتێکی خۆشیشە هەیە ماشەڵا لەوێ کاتە هونەرێکی جوانە هەیە. زۆر سپاس. سەرکەوتوو بی ئیشەڵا. زۆر کاریگەری هەیە لەسەر ئارامی دەروون بێگومان. ڕاستە بە دڵنیایەوە. جا ئازیزانم وەک بە دڵنیایەوە بۆمان باس کردن کاریگەرییەکە لەسەر تەواوی دەروونمان میوزیک. یەکێکی تر لە کاریگەریەکانی تر با بچینە سەر بابەتی جەژن و ئەم دەروون دروستیمان. لەوانەیە وا بیرکەینەوە ئەم جەژنە بۆ هەر تێکەڵاوی بوونێک و تێکەڵابوونێکی خۆشی و بۆ کات بەسەربردن دانرابێت لە دوای سی سی ڕۆژی بەڕۆژوو بوون. بەڵام کاتێک ئێمە سی ڕۆژ بەڕۆژووە بین یاخود 29 ڕۆژ بە پێی یاخود مانگێ بەڕۆژووە بین ئێمە دواتر ئەچینە سێ ڕۆژی جەژنەوە و ڕاستەوخۆ ڕۆژوو ئەشکێنین واتە هیچ چیتر بەڕۆژوو نابین و بۆ بەیانەکەی هەڵەسین تر نان و چێشت ئەخۆین و نیوەڕۆکەی نان ئەخۆین ئەمە گۆڕانێکی کتوپڕە لە جەستەیا واتە گۆڕانێکی شۆکهێنەرە لە جەستەیا کە جەستە شۆکەکا لایەنی دەروونی جەستەی کەسەکە شۆکەکا کە لەم گۆڕانکاری یەک مانگەوە ڕاستەوخۆ ئەچێتە سەر ئەو حاڵەتە گۆڕانکاریەکی دەروونی و شۆکێکی دەروونی بۆ جەستەی کەسەکە دروستەکا جا بەدڵنیایەوە ئەم جەژنە و ئەم تێکەڵاوی بوونە و ئەم سیلەی ڕەحمەی کە لە نێوان خزم و دۆستەکانا هەیە چارەسەری ئەمە ئەکا. جا با زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. زۆر کەس وا هەست دەکەن کە جەژن تەنها کاتی خۆشی و سەردانکردنە. بەڵام ڕاستییەکی سەرسوڕهێنەر هەیە کە دەڵێن گۆڕینی کتوپڕی شێوازی ژیان لە دوای مانگی ڕەمەزان دەکرێت ببێتە هۆی شۆکێکی دەروونی کاتی. توێژینەوەیەکی نوێی کە لە زانکۆی شافەهەت بە کار بە هاوکاری ناوەندە تەندروستیەکانی ناوچەکە ئەنجامدراوە، تیشک دەخاتە سەر لایەنە نهێنیەکانی تەندروستی دەروونی لە ڕۆژانی جەژندا. زانکۆکە ئاشکرای کردووە کە لە دوای 30 ڕۆژ لە بەڕۆژووبوون و گۆڕینی کاتەکانی خەو و خواردن، مێشکی مرۆڤ دەچێتە ناو سیستەمێکی تایبەت لە ئارامی و دیسپلین. کاتێک جەژن دێت، ئەو سیستەمە بە شێوەیەکی کتوپڕ تێکدەچێت. داتاکانی توێژینەوەکە نیشانی دەدەن کە لە ڕۆژانی یەکەمی جەژندا ئاستی هۆرمۆنی ئەدریناڵین بە ڕێژەی 30% لە هەندێک کەسدا بەرز دەبێتەوە، ئەمەش بەهۆی جەنجاڵی سەردانیکردن و فشارە کۆمەڵایەتییەکانەوەیە. ئامارەکان دەریدەخەن کە 25% ی خەڵک لە ڕۆژانی جەژندا هەست بە ماندووبوونی دەروونی و جۆرێک لە بێزاری دەکەن کە پێی دەوترێت خەمۆکی دوای ڕەمەزان. توێژینەوەکە ئاماژە بەوە دەدات کە خواردنی بڕێکی زۆر شەکر و چەوری لە ڕۆژانی جەژندا نەک هەر زیان بە جەستە دەگەیەنێت، بەڵکو دەبێتە هۆی شڵەژانی کیمیایی مێشک. داتاکان نیشانی دەدەن، ئەو کەسانەی لە جەژندا کەمتر لە پێنج کاژمێر دەخەون، ئەگەری تووشبوونیان بە تووڕەیی و دڵەڕاوکێ بە ڕێژەی 40% زیاد دەکات. زانایان ئامۆژگاری خەڵکی دەکەن بۆ پاراستنی سەقامگیری دەروونی لە جەژندا، پێویستە هاوسەنگییەک لە نێوان پەیوەندییە کۆمەڵایەتییەکان و ئاستی ئاستی پشوودانی تایبەتدا دروست بکرێت. جا دەرئەنجامی توێژینەوەکە دەریدەخات، ئەو خێزانانەی لە جەژندا کاتی دیاریکراویان بۆ پشوودان داناوە، ئاستی دڵخۆشی و تەباییان بە ڕێژەی 50% زیاتر بووە. پسپۆڕان جەخت دەکەنەوە لەوەی جەژن کاتی نوێکردنەوەی پەیوەندییەکانە، بەڵام نابێت ئەمە لەسەر حسابی ئارامی مێشک و جەستە بێت، چونکە مێشک پێویستی بە گواستنەوەیەکی لەسەرخۆ هەیە لە سیستمی ڕەمەزانەوە بۆ سیستمی ئارامی. ئینجا ئازیزانم باسی ئامارەکان بکەین سەبارەت بە کێشە دەروونیەکان بزانین ئامارەکان چیمان پێڵێن سەبارەت بە کێشە دەروونیەکان وەکو هەمومان نەزانین کە کێشە دەروونیەکان کێشەیەکی باون لە ناومانە ئینجا ئامارەکان ئەڵێن زیاتر لە یەک ملیار کەس بەدەست ئەم کێشەیەوە ئەناڵێنن بەدەست ئەم نەخۆشیەوە دەناڵێنن کە ئەمەش ڕێژەیەکی بەرزە بەداخەوە ئینجا ئەم نەخۆشی دەروونیە تەمەن دە بۆ 20 ساڵ کەم دەکاتەوە یانی تەمەنی کەسەکە گەر کەسەکە 6 ساڵ 6 ساڵ بژی 50 بۆ 40 ساڵ ئەهێڵێتەوە کە ئەمەش بەڕاستی ڕێژەیەکی زۆرە لەبەرەوەی کێشە دەروونیەکان تەواو ڕەبتی هەیە بە کێشە جەستەیەکانەوە کاتێک کەسێک کە دەروونی دروست نەبێت کێشەی جەستەیشی بۆ دروست ئەبێت بێگومان لەبەرەوەی ناتوانێت چالاکەکانی بکات ناتوانێت نان بە باشی بخوات ناتوانێت بە باشی بخەوێت یان ئەوەیە نان زۆرە خوات یان ئەوەیە کەمیە خوات یان زۆرە خەوێت لە ڕادەی ئاسایی زیاتر یان هەر ناخەوێت کەوایە هەموو ژیانی وە شێوازی ژیانی تێکەچێت کامەش کاریگەری کاتە سەر تەمەنی بێگومان ئینجا لە هەر شەش کەسێکدا یەکێکیان بەدەست گرفتی دەروونیەوە دەناڵێنن کە ئەمەش ڕێژەیەکی بەرزە ڕاستان بەداخەوە جا لەو شەش کەسە کە یەکێکیان بەدەست کێشەی دەروونیەوە دەناڵێنن لەوانەیە چەندینیان هەبێ کە پێی شەرم بێ بچێ بۆ لای دکتۆری دەروونی یاخود خۆی قسە نەکات لە هیچ کەسێک قسە نەکات یاخود ئەوەیە خێزانەکەی هەر ئیهمالی کەن یانی شتەکەیان بەلاوە مهم نەبێت چونکە نەخۆشە دەروونیەکان نەخۆشیەکی بەرجەستە نین زۆر جار هەیە لە ناومانە سوپاس کە ئێستا کەم بۆتەوە ئەو دیاردەیە بەڵام زۆر هەیە لە ناومانە کە بەلایەوە شتێکی جددی نیە وازانێت کەسەکە بە ئەنقەست وای لە خۆی کات یاخود شتەکە هەربوونی نییە بەم شێوەیە هەڵسکۆتی لەگەڵاکەن بەڵام بە پێچەوانەوە یەکێکە لە نەخۆشیە زۆر زۆر کوشندەکان کە پێویستەکات زۆر ئاگادار بین چونکە وامان لێکات کە تووشی نەخۆشی زۆر زۆر گەورەتر ببین بێگومان. بەڵێ جا لیندا هەتا حاڵەتەکەی خراپتریش هەبێ خۆشمان هەستی پێ ناکەین لەوانەیە زۆر جار بەدڵنیایەوە هۆکارەکەشی خۆمان نین و ناشزانین بۆ ئەمانە لە جەستەمانا ڕوئەیا یانی بۆ نمونە کاتێک کە ئێمە هەست بە تەنهاییەکەین ئەم هەستی تەنهاییە لە کە لە ناخمانا دروست ئەبێت جۆرە هەستێکی جیاوازە کە ئەم هەستە نازانین بۆ دروست ئەبێت. هەستی تەنهایی جیاوازە وەک لە تەنهایی بوون و گۆشەگیر بوون کە دواتر بە دڵنیایەوە لەسەر لەگەڵ پسپۆڕی تایبەتە ئەچینە ناو بابەتەکە و بە وردی باس لە بابەتەکە ئەکەین. بەڵام با ئێستا پێتان بڵێین ئەو کەسانەی کە ئەگەر لە جەژنا خۆیان گۆشەگیر بکەن و یاخود هەر لە ڕۆژانەکە ڕۆژەکانی ئاسایی ژیانیانە خۆیان گۆشەگیر بکەن و تێکەڵاوی کۆمەڵایەتی بوون و ژیانی ئاسایی خۆیان نەکەن و سەردانی خزم و کەسوکار نەکەن با بزانین چ کاریگەرییەکی هەیە لەسەر دەروون و لەسەر تەواوی جەستەیان. بەدڵنیایەوە کاریگەری زۆر زۆری هەیە. با یەکێ لەوانە باس کەین کە 63% ڕێژەی خەمۆکیت زیاترەکە. بۆچی؟ چونکە تۆ گۆشەگیری بە بەردەوامی بۆ نمونە لە ژوورەکەی خۆتا دانیشتویت و لە ژوورێکی تاریکا بۆ نمونە هەروەکو لینداش ئاماژەی پێیە بەس ئەخەویت و ئەخۆیت و هەڵەسیتەوە. بە دڵنیایەوە ئەمە هۆکاری سەرەکیە بۆی کە تۆ توشی خەمۆکی بی. لەوانەیە شاشەی مۆبایل و social media ش بەکار بێنی دوو ئەوەنە هۆکارەکە خراپترەکا بۆ ئەوەی کە ڕێژەی خەمۆکی تیاتا زیاتر بێت لە هەمان کاتا. جا یەکێکی تر لەوانەش 32% جەڵدەی مێشک زیاد دەکات. بۆچی؟ چونکە لە کاتێکا کە تۆ ئەم گۆشەگیریەت هەیە، هۆرمۆنە خۆشبەختەکان سیرۆتۆنین و دۆپامین و ئیندۆرفین ئەمانە کەم ئەبێتەوە ئەمانە دەرنادرێت چونکە بۆ نمونە تێکەڵاوی بوون تۆ ئەچیت لەگەڵ خزم و کەسوکارا قسە ئەکەیت تێکەڵاوی بوون و دوو قسەی خۆش و دوو قسەکردن و ڕاگۆڕینەوەیەک و بیر و ڕاگۆڕینەوەیەک و هاندانێکی یەکتری ئەمە وات لێ ئەکا کە هۆرمۆن کۆمەڵی هۆرمۆنی خۆشبەختی تایبەت هەیە لە مێشکتا و تەنانەت لە تەواوی جەستەتا دەربدرێت کە ئەگەر ئەم هۆرمۆنانە کەم بێتەوە هۆکارە بۆ مردنی خانەکان. خانەکانی مێشک و زوو پوکانەوە و زوو پیربوون و لە هەمان کاتا کەمی یادگە و لە سەیا پەنجاش ئەگەری بیرچوونەوە زیاکا چونکە تۆ ئەگەر خانەکانی مێشکت بەکار نێنیت و واتە بۆ نموونە بە بەردەوامی بیروڕا لەگەڵ کەسەکانتا نەگۆڕیتەوە و ئاستی هاندانت لەگەڵ خزم و کەسوکارتا کەم بێتەوە لەگەڵ هاوڕێ و دایک و باوکتا کەم بێتەوە بە دڵنیاییەوە ئەمە کارەکاتە سەر خانەکانی مێشک و هۆکارە بۆ لەبیرچوونەوە 50% لەبیرچوونەوەت زیاترەکا. جا یەکێکی تر لە هۆکارەکانی و کاریگەرەکانی تری 29% ی نەخۆشەکانی دڵ زیاکە. جا لیندا ئەمەش بەدڵنیایەوە نەخۆشەکانی دڵ یەکێکە لە نەخۆشی هەرە باوەکان کە ئێمە هەمومان پێوەی ئەناڵێنین و هەموو زانستی پزیشکی بە دوای ئەوەیە ئەگەڕێ کە هۆکارەکانی کەم بکاتەوە بۆی ئەم ژماری ئەم نەخۆشیە و ژماری گیان لەدەستدان بەم نەخۆشیە کەم بێتەوە. جا بە دڵنیایەوە گۆشەگیربوون و تەنیایی بوون ئەم هۆرمۆنی کۆرتیزۆڵ کە هۆرمۆنی سترێسە ئەم هۆرمۆنە وازمان لێ نایەنێ ئەم هۆرمۆنە بەرزەبێتەوە و هۆکارە بۆ بەرزبوونەوەی بەرزەفشاری خوێن ئەگەر کەسێک خۆی بەرزەفشاری خوێنی هەبێ بەرزەفشارە خوێنەکەی خراپترەکە لە هەمان کاتا هۆکارە بۆ ئەوەی کە هەوکردنێک لە ناو مولولەکانی خوێن تا دروست بکات هەوکردنێک وردە وردە هێواش هێواش ئەم هەوکردنە دروست ئەبێت کە هۆکارە بۆ جەڵدەی مێشک و جەڵدەی دڵیش بەدڵنیایەوە. جا بە گشتی ئەمە کاریگەریەکانی تەنیایی بوون و گۆشەگیر بوونە لەسەر تەواوی جەستە و زۆر زۆر کاریگەری تریشی هەیە. ڕاستە بێگومان جاوەکو تۆ باست کرد کە کێشە دەرونیەکان چەندێک کاریگەری هەیە لەسەرەوەی کە ئێمە تووشی نەخۆشی زۆر باوەکان ببین وەکو نەخۆشی شەکرە و نەخۆشی دڵ ئەجا ئەمڕۆ باسی پەیوەندی کۆمەڵایەتەکان و ئەوانە ئەەکەین لە جەژنا لەگەڵ پزیشکی پسپۆڕە سوودەکانی بۆ جەستە بە وردی باسیەکەین بۆ جەستە و بۆ دەروون کە چ سوودێکی هەیە ئینجا دوای ئەم وچانە لەگەڵمانا بن شاشەکانتان بەجێ مەهێڵن پرسیارەکانمان لە پزیشکی پسپۆڕەکەین لەگەڵمانا بن. دووبارە سڵاو ئازیزانم ئینجا باسی کاریگەری جەژن و پەیوەندیە کۆمەڵایەتیەکانەکەین لەسەر دەروون ئینجا بۆ ئەو مەبەستە میوانداری دکتۆر جەعفەر عومەر پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانمان کردووە فەرموو دکتۆر. فەرموو دکتۆر گیان. بەخێربێی دکتۆر گیان. تەندروستی چۆنە؟ یاخوا بەخێربێی. زۆر خۆشحاڵ بووین. جەژنت پیرۆز بێ. هەر لە جەژن و خۆشییا بی ئینشەڵا. پێمان خۆشە بە جلی کوردیشەوە لەگەڵمانای با چکلێتەکەش بینێ. فەرموو. خوا مبارەکی کات دکتۆر گیان. یاخوا بەخێربێی. زۆر خۆشحاڵ بووین. زۆر بەخێر بێی دکتۆر. دکتۆر ئەمەوێ یەکسەر لەوە دەست پێ بکەم پەیوەندیە کۆمەڵایەتیەکان چۆن کاریگەری هەیە لەسەر دەروونی تاک؟ بەناوی خوای گەورە جەژنی ڕەمەزان پیرۆز بێ لە هەموو لایەک خوای گەورە تاعەت و ڕۆژووی هەموو لایەکی قبوڵ کرد بێ ئینشاءاللە ڕاستیە ئێمە زۆر جارەڵی بۆ دەروندروستی من دە خاڵم هەیە بۆ دەروندروستی کە وەکو بنەمای زانستی هەڵمان بژاردووە خاڵێکی ئەساسی کە ناو کرۆکەکەیەتی لە دوای بیرکردنەوە گۆڕنی بیرکردنەوە ئەرێنی ئەڵێن پەیوەندیەکانە گرنگیدان بە پەیوەندیەکان زۆر زۆر گرنگە پەیوەندی بەمانای ئەوەی مرۆڤ لەگەڵ ئەوانی ترا نەک لەگەڵ خودی خۆی لەگەڵ خودی خۆی زۆر شتی ترمان هەیە پەیوەندی لەگەڵ ئەوانی ترا بنەمایەکی ئەساسی دەرووندروستییە. گەر خەڵک بە ئێمە بڵێ چۆن دەرووندروست بین، من زۆربەی ئەو چارەخوازانەی دێن بۆ لام کە چاکە بن و یان لە کاتی چارەسەرە پێیان دەڵێم چوونە ناو خەڵک و تێکەڵی و بەشداری کۆمەڵایەتیانە بەشێکە لە چارەسەر. من وەکوو چارەسەری بینم و خۆشی وایە. تەنانەت چەندین توێژینەوە لەسەر بابەتی پەیوەندییەکان کراوە لەسەر دەروونی ئینسان. پەیوەندی کۆمەڵایەتی یەکێکە لە بنەما ئەساسییەکان بۆ ئەوەی مرۆڤ دەرووندروست بێ و تەنانەت ئێمە لە دەستنیشانکردنی گرفت و نەخۆشیە دەروونەکانیشە ئاماژە بە پەیوەندی کۆمەڵایەتیەکەین ئەگەر کەسێک پەیوەندی کۆمەڵەتەکانی گۆڕابێ لاواز بێ باش نەبێ ئێمە گومانێکی لەسەر دروستەکەین نەک ئەوەی کە نەخۆشە ئایا کێشەیەک چییە هۆکارێک چییە کە وابێت. بەڵێ باشە دکتۆر لە جەژنانا زۆر جار سکاڵایەکی هاوڵاتیان هەیە کە ئەگەری هەیە لە جەژنا تووشی جۆرێکی خەمۆکیە بن کە هەر پێوتێ خەمۆکی دوای ڕەمەزان ئەم خەمۆکیە هۆکاری ئەم خەمۆکیە چییە کە لە جەژنا تووشمانە بێ زۆر جار هەست بە هەستێکی جیاوازمان هەیە کە نازانین هۆکارەکەی چیە بۆ نمونە کە جەژنان مای خۆشی و مای تێکەڵاوی بوون و سەردانیکردنی خزم و کەسوکارە بەڵام لەوانەیە جۆرێک خەمۆکیمان توش بێ لەو کاتە هۆکارەکەی ئەمە چییە دکتۆر؟ خۆی بەگشتی چەند بابەتێک ڕۆڵیان هەیە ڕۆڵی سەرەکی لەوەیە کە تۆ ماوەیەکی زۆر بە تایبەت لە مانگی پیرۆزی ڕەمەزانە کە تۆ مانگێک شێوازی ژیانکردنی خۆت گۆڕیەوە بە تایبەت خەڵکێکی زۆر زۆرانی سە بڕۆ ڕاپرسیکردن ئەو مسلمانە کە بە ڕۆژوو بن و کە ئیماندارن یعنی بینی زۆربەی هەست بە شتێکەکە جیاوازێکە کە گۆڕاوە ڕەمەزان نەماوە تۆ سی ڕۆژ بە یەک شێواز ژیانەکەی زۆر زۆر گرنگە ئەمە ئەمە گرنگە بۆ دەروونی سانج دەروون بۆ دەروون سان دوای ئەوە توی دەسەچتە شوێنێکی ترەوە لەو هەموو زیکر و فکر و ئەوی کە مەسائیلی پەیوەندی ئاینیەکانەوە ئەگۆڕی بۆ شتێکی ترم بەشێکی دی بەشێکی تری ئێمە هەر خۆمان هەندێک کەسمان هەیە هەر بۆ خۆی حەزی زۆر بە پەیوەندی کۆمەڵایەتی چونکە ڕەمەز جەژن جەژن ینی پەیوەندی ینی تێکەڵ بوون ینی دروستکردنەوەی پەیوەندی لەگەڵ ئەوانی ترە تەنانەت هەندێک شتی ترە پێویترە مەسلەی پشوو وەرگتن پشووگرتن بۆ خۆی زۆر جارە بێتە فشار بۆ ئینسان تۆ چەند ڕۆژێک بێکارە بێ و بێکاربوون جارێ نازانێ و فراغانە بە چی پڕ بکەیتەوە ئەمانە سەبەبێکن کە مرۆڤەکە هەندێک لە سکۆت لە سەرەتای ینی لە کۆتایی هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان هەست بە دڵتوندی و قەلەقی بکە وەک بڵێ چۆن کەسێک لە دەست یاوە بیزەبدا تۆ لە دەست یەدی تاو ینی ڕەمەزان زی تاوەکو یانزە مانگی تر چاوەڕوانە بیبێتەوە بۆیە لەم شێوازە هەندێک کەس هەن بەڵێ ئەو حاڵەتە من گوتم هەندێکی تریشە لەوانە هەر خۆیان ناکۆمەڵایەتی بن یانی بەو بارودۆخە تێکەڵ بوونە کۆمەڵایەتی پەیوەندیانە تۆزێک ئەشڵەژێن تێگەچن حەزیان پێی پێی نییە کە هەندێک مرۆڤ هەیە هەر خۆی وا خوا دروستی کردویان شەرمنن یان نایانەوێ مەسەلەن پەیوەندی زۆر دروست کەن ئەمانە ئەگونجێ هۆکار بێ بۆی کە کەسەکە تووشی ئەو ناڕەحەتیە ببێت. دەست خۆش دکتۆر. دکتۆر باسی گرنگی پەیوەندی کۆمەڵایەتیمان کرد کە چەندێک گرنگە بۆ دەروون ئایا لەسەر سیستەمی بەرگری پەیوەندی کۆمەڵایەتی سیستەمی بەرگری کەسەکە بەهێز ئەکات؟ بەڵێ خۆی کە ئەڵێن پەیوەندیەکان پەیوەندەکانی وا بکە مرۆڤ ئاسوودە بێ ئێمە پەیوەندە کۆمەڵاتەکان چەند ڕێگایەکی هەیە بۆی مرۆڤ بەرەو ئاسوودەی بەرە یەکەمیان ئەوەی کە تۆ لەگەڵ خەڵکا پەیوەندیە گری سەردانەکەی هاموشۆکەی دوو لە کاتی پەیوەندی کۆمەڵایەتە تۆ ئارێشە و گرفت و دەردەدڵەکانی خۆ دەینتە درۆ سێ فشاری دەرونی کەمەکاتەوە کە فشاری دەرونی کەمە بێتەوە مادەکانی کۆرتیزۆڵ و دابەزن و بەرگری لەشی ئینسان بەرزە بێتەوە شتێکی بەدیهاتووە بە پێچەوانەشەوە سترێس کە زیابێ بەرزە بێتەوە بەرگری لەشی ئینسان دابەزێ بۆیە لە ڕێگەی پەیوەندی کۆمەڵایەتیەکان و تێکەڵی لەگەڵ ئەوانی ترا تۆ توانی بەرگری لەشت بەرز کەیتەوە تەنانەت بۆ زۆربەی گرفت و نەخۆشیەکانی تریش ڕۆڵی هەیە پەیوەندی کۆمەڵایەتی تەنها شتێک نییە بۆ لایەنی دەروونی بێت و لەگەڵەوەشا پەیوەندەکان بابەتی هەڵچوونە ئەرێنەکانمان بۆ زیادەکە وەکو هەڵچوونی پێزانین دڵخۆشی، پەرۆشی، ئەمانە زیاد دەکات تۆ کە پەیوەندییەکە لەگەڵ ئەوێکی ترە جگە لەوەی کە وەکو جۆرێک لە هەناسەدانی دەروونیە بۆ ئینسان یانی تۆ قسە ئەکەی بۆ ئەوی تر ڕای خۆت دەڵێیتەوە بێتاقەتەکانی خۆت دەرەبڕی سترێسەکانی خۆت دەرەبڕی لەوانەیە زۆر فشاری تر لەسەر دەروونی خۆت هەبێ دەری ئەبڕی و لەگەوەش مهمتر تۆ هاوکاری کەسانی تر ئەکەی تۆ کەسێکی تر لەوانەیە مەسەلەن بە تەمەنێکە لەوانەیە نەخۆشێکە خزمێکی نزیکە ناتوانێت سەردانەکە تۆ سەردانیەکەی ئەمانە هەمووی بێتە جۆرێک لە چێژبەخشین بە دەروونی ئینسان و دەروونی ئینسان ئارامەکەەوە نەتیجی کە دەروونی مرۆڤ هەتا مرۆڤ فشار و سترێسی کەمتر بێ توانێت بەرگەگرتنی بۆ گرفت و بۆ نەخۆشیەکان هەم جەستەیی هەم دەروونی زیاتر ئەبێت. باش دکتۆر ئەگەر بتوانی جیاوازیەک و پۆلێنکاریەکمان بۆ بکەی لە نێوان دوو کەسا کە کەسێکیان باشترین پەیوەندی کۆمەڵایەتی هەیە و ئیتر بۆ نمونە بەردەوام لەگەڵ خزم و کەسوکارا لە پەیوەندی کۆمەڵایەتیەکی پتەو و باشایە کەکی کەسێکی کەشیان کە گۆشەگیرە و دوورەکەوێتەوە لە پەیوەندە کۆمەڵایەتەکان لە ڕووی دەروونیەوە جیاوازی ئەم دوانە چییە دکتۆر؟ بەڵێ خۆی ئێمە دوو جۆر دابڕانمان هەیە لە کۆمەڵانی جۆرێکمان نییە دوو جۆر دابڕان هەیە ئەوی کە مرۆڤ کەمتر تێکەڵە بێ جۆرێکیان ئەوەیە کە هەر خۆی حەزی بە پەیوەندی نییە ئەمە چە حاڵەتێک ئەگرێتەوە هەر حەزی لێنی هەر ینی ناوێت پەیوەندی دروستکە حەزی لێ جۆری دووەم ئەوەیە کە لە پەیوەندی دروستکردن ئەترسێ یا ئەشڵەژێ ئەم دوو حاڵەتە لە جیا لە دابڕانمان یان توانین بیکەین بۆ دووە گەر هەرێکە و چەند جۆرێک و چەند تایبەتمەندیی هەیە ئەو کەسانەی کە هەر کامێک لەم جۆرانیان هەبێ بە تایبەت جۆری یەکەمیان زۆر کێشیان نییە جۆری یەکەم کەوانە کە خۆیان هەر سارد و سڕ لە پەیوەندیان حەزیان لێ نییە جۆری دووەم کە ترس و قەلەقیان چونکە حەزت لێ شتێک بۆ تۆ حەزت لێ بچی شتێ بکەی ناتوانانی بیکەی بۆ ترس و قەلەقی و ئەوانە جیاوازتر کاردانەوەیان بێت و ئەوانە سترێس و فشار لەسەر زیاترە بێت لەگەڵ کەسێکە ئەمانە بەراورد کەین هەموو ئەم گروپێک کە ناوێن بنین گروپێک کە کەمتر تێکەڵە یا تێکەڵ نابێت لەگەڵ ئەوانی تر بەڵێ زۆر زۆر کاریگەری هەیە تۆ یەکێک لە شتە گرنگەکانیان پاڵپشتی لە دەسەدەی پاڵپشتی کۆمەڵایەتی لە دەسەدەی پاڵپشتی خێزانی لە دەسەدەی تۆ یەکێک لە شتە گرنگەکانی ژیانت کە بریتیە لەوەی مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە پێویستی بە لەگەڵ خەڵکیدا قسە بکەیت گفتوگۆ بکەیت ناتوانێ ئەوان ئەنجام بەی، کێ هەیە دەردەدڵی بۆ بکەی، کێ هەیە لەگەڵا پەیوەندی دروست کەی، کێ هەیە ناڕەحەتی و خەم و خەفەتەکانت لەسەر دڵ لابەرێ. با باش بابەتێکی تر کە بۆ مرۆڤ هەر گرنگە بریتیە لە لە هاوکاریکردنی ئەوانی تر. تۆ ئەگەر دابڕی لە خەڵکی تر هاوکاری ناکەی. لەوە خراپتر ئەو کاتانەی کە تێکەڵ نابی لەگەڵ کێ بەسەری بەی، بە چیەوە بەسەری ئەبەی؟ ئایا مەسەلەن لە ماڵەوەیت، مەسەلەن تەکنەلۆژیا کە ئێستا ژیانی خەڵکی ناخۆ ناخۆش کردووە، ناڕەحەت کردووە، مۆبایل و تەکنەلۆژیا و خەریکی چیە بیت؟ یا ئەوەتا. مەسەلەن خۆت بە چیەوە مەشغوڵەکە شتێکی تر نییە ئێستا خۆی مەشغوڵکە کوردی خۆڵە شەڕ لە بەتاڵی باشترە یانی تۆ بەتاڵی جۆرەکە لە بەتاڵی کە پەیوەندیەکەی نە تێکەڵە بی لەگەڵ ئەوانی ترە بۆیە بڵێ ئەم دوو کەسە دەرونیان جیاوازە بەڵام ئایا کەسە گۆشەگیر بڵین نەخۆشە بە گۆشەگیری یان کەم تێکەڵ بوو ناڵین نەخۆشە ئەگونجێت بەڵێ گۆشەگیری لە بەشێک لە نەخۆشیەکانی تەنانەت لە مەسەلەی لە خەمۆکی لە لە دڵەڕاوکێ لە ترسی کۆمەڵاتی لە فۆبیا ئەوانە نیشانەیە کە بۆی کە مرۆڤ کەم تێکەڵ بێ نیشانەیە کە بەس مەرج نییە نەخۆش بێ مرۆڤە لەوانە کەسێتی وابێ شخصیەتی وابێ کە بوونەوەرەکە خۆی بونیادی ئاوا بێ بەڵام بڵین باش ئەڵین باش نییە مرۆڤ بتوانێت هەتا کۆمەڵایەتی بێ هەر کامێکیان بێ جۆری یەکەم یا جۆری دووەم کە خۆی حەزی لێ نییە یانەوەی کە ناوێرێ ئەترسێ ئەترسێ زۆر ئاسانترە ئەوەی باشترە توانێت چارەسەر بکرێت تۆ حەزێکت لێ بۆی هەردووشیان نەدوای بڵین باشتر وایە مرۆڤ کۆمەڵایەتی بێ ئەمە ئەمە قسەی من قسەی زانستە و کۆمەڵاتی بوونەکە یارمەتی زیاتریەدا بۆ دەروونی ئارامتر بێ مشکی مرتاحتر بێت. دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی سۆشیال میدیات کرد لە بەشێکی قسەکانتا کاریگەری ئەوە چییە کە پەیوەندی ڕاستەوخۆکان ئێستا بوونەتە پەیوەندی سۆشیال میدیایی ئێستا لەوانەیە خۆت بەرکەوتنی ڕاستەخۆ لەگەڵ نەخۆشەکانە هەبێ ئایا کاریگەری داناوە لەسەریان؟ بەڵێ خۆی ئێمە لە ئاستی جۆری پەیوەندیەکانمان لەگەڵ خەڵکا چەند جۆرێکمانە جۆرێک لە پەیوەندیمانە پەیوەندی تێکست و نووسینە جۆرێک پەیوەندیمانە پەیوەندی دەنگ و سەوتە جۆرێک پەیوەندیمان هەیە سەوت و سوورەیە لە ناو موبایل یاخود بە ڕاستەوخۆی بینی هەرێک لەمانە ئاماژەیەکی دیاریکراوە ئەگەیەنێ بە مرۆڤ بۆ نمونە کاتە تۆ comment ێک گەنووسی لانە comment ەکەت پەرۆشی بێ یا دەستخۆشی بێ بۆ کەسەکە بەڵام بە ئوسلوبێ دایڕێژی من لەوا تێگا کەسی بەرامبەر کە تۆ قسێکی ناشرینە پێوەتوە بەس کاتێک کە بە ڕووکار و ڕووکەشی خۆتەوە بینی و قسەی لەگەڵاکەی هەستەکان نەخێر ئەو پەیامەی تۆ بە دروستی ئەوەیە کە ئەمەش پاڵپشتیە بۆ ئەو کەسە بەو شێوازە وایە هەمان شت ڕاستە. پەیوەندە کۆمەڵایەتیەکانیش وایە کاتێ تۆ comment ێک ئەکەی پۆستێک ئەکەی لەوانەیە کەسێک کەسی زۆر جار بینیومانە خەڵک ئەڵێ وەڵا من ئەوە بۆ بۆی دڵی من بتەقێنەوە پۆستێک کردووە ئەو comment ی بۆم هیچ پەیوەندیی بە تۆ نییە بەس کە ڕووبەڕووی ئەوەن ڕوو نادا بۆیە هەڵە تێگەیشتن زۆر ڕووەدە لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە مرۆڤە وە شتێکی مردار مردوو یانی شتێک نییە زیندوو بێ تۆ هەستی تیا ناتوانی نییە بەڵێ ئەو هەست و سۆز و عەتفەی تیا نییە هەرچەندە ئێستا زۆر محاوەلە ئەکرێ یانی ئەم کۆمپانیایانەی کە بابەتی سۆشیال میدیاوانە بەڕێوە بن هەمویان خەریکن هەموو جۆرە ئیمۆجیەکان ئەخەنە ناویەوە بۆ ئەوی تۆ بتوانی هەموو هەستەکانی هەستێک هەموو هەستەکانی مرۆڤی تێ هەموو هەڵچوونەکانی مرۆڤی تایە بۆی کە تۆ ئیمۆجیەک شتێکن بەس ئەمە ناگاتە ئەوەی کە خۆت ڕاستەوخۆ ڕۆح و هەستی پێەکەی لەوانەیە ئێمە زۆر جار بتوانین ئەو هەستەی کە هەمانە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ساختەیکەین ڕووکەشێکی بۆ دانێ کە واشە کە بەبی توێژینەوەکان زۆربەی مرۆڤ ئەوەی کە پیشانی دەرەسەر تۆڕی کۆمەڵایەتی ڕووکارە کەسیە تەواوەکەی خۆی نییە بگرە ڕووکەشێکی دروستکراوە یا شخصیتێکی دروستکراوە بیگۆڕین بەڵام ڕوبەڕوو ناتوانانی تۆستەکەیم کەسە لەگەڵ تا سارد سڕەوە لە تۆڕی کۆمەڵایەتی بە گیان و بە قوربان و بۆکە بۆیە لە حقیقەتا دەرناکەوێت لە پەیوەندی ڕاستەوخۆکەیە جگە لەوەی ئەو گەرمی جەستەیە و ئەو ئەوی کە تۆ بەیەکەوە دانیشیت و ئەو هەموو هەندێک شتی ترمانەیە تا چەند زانست تەواو بەڵام ئەو کارە موگناتیسیانەی کە لەنێو مرۆڤەکان ئاڵوگۆڕ بێت و تێکەڵە بێتەوە وانێ ئەمانە هەموویان ڕۆڵی جیاوازیان هەیە کە تۆ لە نزیکەوە توانی زۆر شتی تری لەگەڵ بکەی بەس لە دوورە ناتوانانی هەندێک شت هەیە کە لەگەڵی ئەنجام بدەی. ڕاستە. دەست خۆش. دکتۆر ئاماژەو بەوەیە کە گۆشەگیری بە نەخۆشی دانانرێ و بە نەخۆشیەک هەژمار ناکرێ بەڵام ئەگەر ئەم کەسە گۆشەگیر بێ کەسێکی گۆشەگیرمان هەیە ئایا مەترسی و هۆکارەکانی دروست بوون بە جۆرە پەشێوەکانی تری دەروونی وەکو خەمۆکی و دڵەڕاوکێ و ئەوانەی زیاترە بە دڵنیایەوە وایە؟ بەڵێ و بەڵێ ئەگەر کەسێک هۆکارەکەشی کەس چییە دکتۆر؟ بەڵێ کەسێک ئەگەر گۆشەگیر بێ یانی کەمتر تێکەڵ بێ مەترسی تووشبوونی بە گرفتە دەروونیەکان هەموو جۆرەکانی بەڵێ. زیاتر لە کەسێکی تر کە تێکەڵ بە پەیوەندی کۆمەڵایەتی بەڵام پەیوەندی کۆمەڵایەتی مەسمان لە چییە مە لە تێکەڵی پەیوەندی کۆمەڵایەتی دروستە ئەگەر باش. پەیوەندی کۆمەڵایەتی نادروست و ژەهراوی هەبێ ئەوە ژیانی لەناوە بە هەر نەچێتە ناو خەڵکەوە باشترە. تۆزێک باسی ئەومان بۆ ئەو بکە باسی دکتۆر. ئەوەشەکەی بەڵام گۆشەگیری بە مانای ئەوە گۆشەگیری گونجێ نیشانەی نەخۆشی بێ ئەگونجێ و گوتم کە جۆرێک بێ لە کەسێتی نیشانەی کەسێتی کەسەکە بێ ئەشگونجێ مەسەلەن بۆ نمونە ببێتە هۆکار بۆ نەخۆشی بۆ گرفتی کەسەکە تێکەڵ نەبوون و گۆشەگیروانە بۆیە گرنگە بەڵام ئەوەی خاڵ یەکەم و دووەم مهمە گونجە بەشێک لە کەسێتی یان نیشانە بێ بۆ نەخۆشی و گرفتێک و بە چارەسەر وەربگرێ بۆیە تێکەڵبوون بەشێکە لە چارەسەرکردنی ئەو کێشە و گوتم پەیوەندی کە گرنگە پەیوەندی بە پەیوەندیکی دروست بێ پەیوەندی ژەهراوی زۆر زۆر خراپە یعنی تۆ بۆ نمونە کەسێکە کە ئەزانی بیری نەرێنیت پێدا هەستی نەرێنیت بۆ دروستەکە ئەگەر ئەزانی لەو پەیوەندیا تووشی شەڕ و ئاژاوە کێشابی ئەو پەیوەندی نەکەی باشترە ئێمە بەسمان لە پەیوەندیی دروستە کە لەسەر بنەمایەکی ئەساسێکی ئەرێنی بێ و کاریگەری بۆ بەرامبەر دروستکە وەکو ئەوەی کە تۆ سەردان و بەسەرکردنەوەیە هەواڵپرسینە جەژنە پیرۆزەیە ینی پەیوەندی خزمایەت و خێزانیەکانە ئەوی لە دینیشا پێترە سیلەی ڕەحمە بەجێنی ئەلەم ڕووکارنە بەڵام گە کەسێکەیە چیتە لای ئەزانی هەچی هەستی نەرێنی بۆ توێ گوازێتەوە کەسێکە مەسەلەن بۆڵە بۆڵکەرە کەسێکە مەسەلەن بەردەوام ناڕەزایی دەرەبرە بەردەوام قسی نەرێنی بەرامبەر بە کەسیانی ترەکە ئەمە باشتر خۆتی لە یەکێک لە بنەماسەکانی درون دروستە لە پێنج خۆتی لە بگرێ یەکێک لەوانە. پەیوەندی ژەهراویە ئەو جۆرە کەسانە خۆتیان لێ بەدوور بگری خۆ بەدوور مانە پەیوەندی بشڕێنە مرۆڤ ناتوانێت واز لە خوشک و برای خۆی بێنێ بەس دەتوانێت پەیوەندەکەی لەگەڵ کەم کاتەوە ئەوەنە بەرکەوتنی نەبێ لەگەڵیان بۆیە بەڵێ بێ پەیوەندی دزانی لەگەڵ کێ ئەیکەی و بشزانی چۆن ئەیکەی بزانی کەی ئەیکەی باشە مەسەلەن پەیوەندی کۆمەڵاتی زۆر باشە بەس یانی تۆ مەنتقی تیانە سەعات دووی شەو بچی بۆ ماڵی خەڵک ڕاست سەعات یەکی شەو بچی ئەمە خۆ پەیوەندی بڵێ شتێکی باشە ئەمە یەک جار هەمانە پەیوەندی زۆر پەیوەندی کۆمەڵایەتیش هەندێک جار نیشانەی نەخۆشیەکمان هەیە پەیوەندی کۆمەڵاتی زۆر زیاد دەکا پێڵێن چالاکی ئامانجدارەکانی زیاد دەکات چالاکی ئامانجدارەکانی پەیوەندی زیاد زۆر زۆر بێت باشە هەرۆ نازانیت فلق کاتی بۆنە تەلەفۆنەکە ئەچێ بۆ ماڵی خەڵک سەردانیەکە شتیان بۆ بە لە کاتێک کە کاتەکە نەگونجاوە یاخۆ پەیوەندەکە نەگونجاوە بۆ ئەو ساتە بۆ پەیوەندەکە بێت دروست بێ گونجاو بێ لەسەر بنەمای چی ئەزانین گونجاوی لەسەر چیە لەسەر بنەمای ئەو ینی ئەو پێوەرانەیە ئەو نۆرمانەیە کە لە کۆمەڵگایە هەیە ئێمە چۆن پەیوەندی کۆمەڵاتی لە کۆمەڵگای ئێمە دروستە چۆن خەڵک پەیوەندی بکە و بنەما ئەساسیەکانی کامانن ئەوە بنەمایەکە کە ئێمە پێڵین پەیوەندێکی دروست بێت کە ئەنجام بدرێن. دەست خۆش دکتۆر. دکتۆر باسی پەیوەندی ژەهراویت کرد من سەرنجم ئەوەم یا یانی بەر منە زۆر جار هەیە پەیوەندیە ژەهراویەکە کەسی یەکەمی خۆتە لەوانەیە زۆر جار خۆشت بەرکەوتنت لەوە لەگەڵ ئەوەیە هەبوو بێت بەر منە هەرزەکارێک یان لەوانەیە کەسەکە تەمەنیشی پێگەیشتوو بێت کەسە ژەهراویەکەی دەوری کەسی یەکەمی خۆیەتی لەوانەیە زۆر کەسە بێ لێرەوە سەیرمان کا کەسە ژەهراویەکەی کەسی یەکەمی خۆی بێ ئەمەوێ ڕێنمایی بۆ ئەوانە ڕێنمایی تۆ چییە بۆیان چۆن هەڵسوکەوت لەگەڵ ئەوەیا بکەن کە کەسی یەکەمە ناتوانێت پەیوەندیەکە بپچڕێنێت. خۆی لە ڕاستیا ئێمە لە ڕابردوو هەندێک بیردۆزمان هەبووە کە مەسەلەن بۆ نموونە کەسێک بۆ ئەبێتە شیزۆفرینە بێتە دایکی بیری هەڵە نەرێنی وەهمە خاتە ناو مێشکی مناڵەکەەوە بۆیە وای لێ دێ کە بێ تەنانەت بۆ مەسەلەی ئێمە بۆمانە غەڵیانی ڕاستی نەماوە لەسەر ئۆتیزمیش ئاماژە بۆ کرد بەڵام بەڵێ ئەمانە کاریگەریان زۆر زۆر هەیە یعنی کەسێک کە بۆ نوێ لە خێزانێکایە بیر و باوەڕی هەڵە زۆر بڵاوەکاتەوە بڕوای بە کۆمەڵە شتی خورافی هەیە مەسەلەن بیری نەرێنی هەیە بەرامبەر بە خەڵکی مەسەلەن پێی وایە هەموو خەڵک خراپە خەڵکی چاک نییە هەندێک هەندێک شتێک کۆمەڵگای نەریتی خۆشمانە غەڵەتن پەندە بۆ نمونە کورد و پارە و خیانەت ئەم شتانە تەسیراتی نەرێنی لەسەر دەروونی ئینسان دانێ واکە مەسەلەن کەس بەخوا کەس لەم ڕۆژە شیزیقەی نەماوە کاریگەری زۆر دروستەکە لەسەر کەسەکە بۆیە کەسەکە بێ متمانەی بەرامبەر بەوانی تر ناوێرێ پەیوەندی لەگەڵ ئەوانی ترا دروستکە دوور ئەکەوێتەوە لە دروستکردنی هاوڕێتی کە شتێکی زۆر مەترسیدارە مرۆڤ هاوڕێی هەبێ لە ژیانە ئەمە تەسیراتی زۆر زۆر تێکە بۆیە بیزەبت جاری وایە ئەم کەسە دایبابە جاری وایە خوشک و برایە جاری وایە خزمێکی نزیکتە باشتر وایە یەکەم ئێمە قەڵغانە بۆ خۆمان دانێن ئەو بیرە نەرێنیانە دەربڕەت بدەین بۆ مناڵ قورسە بەس بۆ کەسی پێگەیشتوو لە دوای تەمەنی مراهقی پێگەیشتوو گەنجی ئەتوانێ ئەو قەڵغانە دانێ بۆ قەڵغانە دانێن بزانین ئەم شتانە وا نییە واقعیەتیان نییە جۆری کەسێتی ئەم کەسە وایە بەم شێوازە مامەڵاکە و کەمتر لەو بارانەی کە پەیوەندی هەیە بە وروژاندنی بیرە هەڵەکانی ڕفتار هەڵەکانی مامەڵە بکەین و هەڵسوکەوتی لەگەڵا بکەین خۆمان لە زۆر بەرکەوتن و زۆر تێکەڵبوونی ئەو کەسانە بپارێزین بەڵێ بەڵام ئێمە ناتوانین وازیان لێ بێن لە پەیوەندی هیچ کاتێک مرۆڤ نابێ واز لە پەیوەندی خێزان و کۆمەڵاتەکان بێنێ ئەگەر کەسەکە زۆریش خراپ بێ بۆ هیچ ڕۆژێکە بێم کەسە پێویستی بە تۆ یا تۆ پێویستی بۆ یان ئەم کەسە ئەگەڕێتەوە لەو هەڵەیە کە کردی زۆر جاریش ئێمە ئەمە بۆ بۆ گەنجانم قسەیەکەم زۆر جاریش ئێمە کە لە کۆمەڵگای وازین دای باب دایک و باوکمان کە قسەیەکە کە شتێکمان پێڵە وازین یانی ئێمە ئێمە بە مناڵتر ئەزانن یان ئەزانین ئەوان ئێمە باشتر ئەیزانین بەڵێ دایک باوک دڵسۆزی مناڵیەتی لەوانە هەندێک ڕێگری هەندێک بابەت بڵ لە پەیوەندیەکان یەکێ لە ئیشکالاتە گەورەکانمان لەگەڵ گەنجان و نەجوانەوەیە کە بە قسەی دایک و باوک ناکەن کە مەسەلەن ئەڵێن ئێمە خۆمان ئەزانین چی بکەین خۆی ڕاستە کە خۆش ئەزانین چی بکە بەس دایک باب لە دڵسۆزیایە کە من زۆر جار ئەم قسەیە بە ئەو گەنجانە ئەڵێم بەڵێ قسەکەی ئەوەی دایک و باوکت دەیڵێن لەوانەیە هەڵە بێ لەوانەیە بە تێگەیشتنی تۆ دروست نەبێ بۆ تۆ نەگونجێ بڵێ فڵان پەیوەندی مەکە فڵان مەکە بەس ئەو لە ڕقا نییە لە دڵسۆزی خۆشەویستیەتی ئا ئەم بەم شێوازە ئێمە وەری بگرین بەڵام بەڵێ ئەگەر ئەزانین بیرەکان نەرێنییە هەڵەیە کەمتر ئەو بابەتانە بوروژێنین لەگەڵیانە و خۆمان لەو بابەتە لە تێکەڵبوونە زۆرە بە دوور بگرین لەگەڵیانە بەس ئەو پەیوەندیانەی کە ئاسایین و کە پێویستن ئەنجامی بێنین. باش دکتۆر بەگشتی باست لە پەیوەندییەکی ناتەندروست و ژەهراوی کرد ئەگەر باسی دایک پەیوەندی دایک و باوک کرد کە ئەوە هیچ قسەی تیا نییە و ناتوانین ئێمە ئەو پەیوەندیانە بگۆڕین و وەکو خۆت ئاماژەت پێیا ئەوان بەدڵنیایەوە لە دڵسۆزی ئێمە و لە خەمخۆری ئێمەیانە بۆ ژیانمان بەڵام ئەگەر پەیوەندیەکی ژەهراوی هاوڕێیەتیەکە هەبێ یاخود بۆ نمونە خۆشەویستیەک ژن و مێردێک پەیوەندیکی ژەهراویان لە بینی یەکتریا هەبێت ئایا ئەکرێ بڵێ لەم حاڵەتەیە تەنهایی چارەسەری ئەمەیە و تەنهایی باشترە لەم پەیوەندیە و ئەگەر تەنهاییش باشترە لەم حاڵەتەیا ئایا چۆن کەسەکە خۆی لەگەڵ تەنهاییا بگونجێنێ؟ بەڵێ خۆی لە ڕاستیە بۆ هاوڕێ ئەتوانی هاوڕێ تر بدۆزیتەوە و بەدیلە دەبێت و کەسی تر و شوێن گرەوەی ئەبێ بۆ هاوسەر قورسە هاوسەر قورسە ئێمە زۆر جار کێشەمان لەگەڵ هەندێک خێزانە لەوەیە کە گرفتە دەروونەکە شتێکی سادە یا باش بوو یان بە عیلاجە بە جار ساتی دەروون چارەسەر باش بووە کێشێک لە خێزانە ماوەتەوە بۆ نمونە ئەم کەسە لەو جۆرەیە یانی کەسێکی توڕەیە توندوتیژە یان مەسەلەن کەسێک کە کار بۆ خۆی نازانێ مامەڵە بکە کەسێکی جنێو فرۆشە نەوەکە ئەو پەیوەندەکانی بە هەڵە ئەنجامەدا. یعنی مەڵێن ئەمەت بۆ حلەکەیت بەس کێشە خێزانەکان بۆ حل ناکەین کەسەکەش ناهێنی بۆ من قسەی لەگەڵاکەم و تێی بگەێنم کە ئەگەر بە منیش تێ ناکات دڵنیام لەوە چونکە هەندێک کەس هەیە زۆر قورسە تێگەیاندنێ بێ خۆی قەناعەت کە کە گرفتی هەیە ئینجا چارەسەر کرێ ئەمانە قورسە بەڕاستی بۆ هاوسەرەکان زۆر زۆر قورسە بەداخەوە کە خێزان ئیتر ئایا پەیوەندەکە پچڕێنێ لەم لاوە لەکەیەک و عیبەیەک و نەنگیەکی کۆمەڵایەتی یان قوربانی تر کە مناڵەکانە دروستە بێ ئەمە تەبعەن ئەمە بابەتێکی دوور و درێژە تۆ بە جلساتیش ناتوانین بڕیار لە ژیانی کەسێک بێ چۆن بێ بەڵام ئەمە کێشەی بۆ دروستەکە باشترە لەم کاتانە ئەو گوتم لەم بابەتانە کەمتر بەرکەوتنی هەبێ وەک زۆر جاڵم گرنگی بە مناڵەکانە بەخوای گەورە مناڵی پێدای مناڵەکانە گەورە بووە خۆ ئەو ئومێد و ئاواتم خەرە سەر ئەوان زیاتر لەگەڵ ئەوانە باش ببە لەگەڵ ئەوانە مەسەن پەیوەندەکانە بەهێز و باشتر بێ لەگەڵ خزمەکانە پەیوەندی دامەبڕە بەڵێ ئەم کەسە وایە بەس ئەوانی تر خۆ باشن جاری من چەند کەسێ ئەڵێم خێزانەکەی هەمووی چاکە بەس ئەم ژنەی من وایە ئەم هاوسەری من وایە ئێقەی چەکە لەگە چواردەورەکەی ترا تۆ تۆڕێکی باشتر و دروستتر دروست کردووە بەڵام ئەمە نابێتە سەرچاوەی بڵێ گۆشەگیر بین ئێمە یعنی ئێستا کۆمەڵگا خەڵکی خراپی زۆر تایە بەس خەڵکی چاکیشی زۆر تایە یعنی ئێمە چواردۆرمان هەموو زۆر کەسێکی تایە بژاردەکە خۆمانین ئەگە زانیمە بژاردەکەمان هەڵە بووە ئەم پەیوەندیەمان تەنانەت خزمایەتیش ئێستا خزمایەتیە کە خزمێکی نزیکە زانی جارێ خزمەکە دوورەکە نزیکە بێتەوە بۆت بۆ چونکە زانی سوودی هەیە بۆت لە ڕۆ دەروونی کۆمەڵایەتیەکەوە ئەبێ ئاوایی مامەڵە بکەیت خۆدا بڕینمان لە کۆمەڵگا زیانمان پێگەن بەتایبەت ئەو کەسانی کە بەڕێزت باسیەکەی ئەوانەی کە لە خێزانە ژن و مێردێکن دوو هاوسەرن تازەن یا کۆنیش هاوسەرگیریان کردووە بەهۆی ئەو خۆی لە هەموو کەس دابڕێ غەڵەتەکە چونکە هەموو شتێک لە دەست دەدەین بە پێچەوانە وتمان ئەم کەسە بەڵێ لەگەڵیان مادەم تازە هاوسەرن بەیەکەوە ژین بەڵام خۆ چواردەورێکی ترم هەیە تۆڕێکی کۆمەڵاتی زۆر فراوانمان ئێمە تۆڕی کۆمەڵاتی فراوانی ئێمە زۆر زۆر لە کۆمەڵگای ئێمە مەسەلەن خزمانە دراوسێیە شوێنی کارە هاوڕێیە زانیم زۆر زۆرمانێ لایەنی دینیە اینجا لە مزگەوتا کەسێک ئافرەت یا پێ هاوڕێ دروستەکە یعنی تۆ بین ببینی ئەم هەموو تۆڕەمانەیە مەتوانین لێو خەڵک پاڵپشتی بۆ خۆمان دروستکەین بۆی ناکرێ بڵێن وڵا ئەم وایە داببڕین لەوانی تر بگرە باشتر هەرچۆنێک بێ لەگەڵ کەسەشە پەیوەندی بێڵینەوە و یەکێک یاسایەکی شێ زۆر جارێ هەموو مرۆڤ قابلیەتی گۆڕانکاری هەیە قورسە بەس هەموو تەبیعەتە قابلیەتی گۆڕانکاری تەنانەت جارێ من ئەڵێم بۆ نمونەیەنمەوە بۆی خەڵک حاڵی بێ تێبگە ڕەزیلی ئەتوانین ئێمە گۆڕانکاری تیاکەین بەس ئەوەنە ئاسان نیە بە قسەیەک بڵێن ڕەزیلمە بۆ چاک بێ ئەبێ ئیشی لەسەر بکرێ بۆیە هەموو تەبیعەتێکی مرۆڤ ئەتوانرێت کاری لەسەر کرێ بە مەرجێک کەسەکە خۆی بیەوێ و بێتە ناو پرۆسەی چارەسەریەوە. دەست خۆش دکتۆر. دکتۆر باسی دوو جۆری گۆشەگیریت کرد کە یەکێکیان خۆی کەسێتەکەی تایە ئەمە باسی ئەوە بکەن کە ئەو کەسانی خۆی کەسێتیان گۆشەگیرە چونکە خۆم بینی و من کە چۆنن لە ڕووی دەرونیەوە ئاسایین بەڵام حەز ناکەن ئەسڵەن تێکەڵ بن نایەنە دانیشتنی خێزانیەوە ئیتر هەر خۆیان بە تەنهان و کێشەشیان نییە ئایا ئەمە ئەتوانی وەکو کێشە هەڵسوکەوتی لەگەڵا بکەی ئایا گەر دایک و باوکەکە کەسێکی لەو شێوەیەیان هێنا بۆ لای جەنابت کە کەسەکە خۆی کەسێتی وابوو ئایا تۆ چارەسەری ئەکەیت یاخود بە دایک و باوکەکە ئەڵێی نەخێر ئەو خۆی کەسێتی وایە و ئەبێ وازی لێ بێنی؟ وەڵا ئەمە خۆی جۆرێک لە کەسێتیمان هەیە ناوی کەسێتەکە ناوەکەی بەم شێوازەیە یانی جیاوازە لە شیزۆفرنیا پێ وترێ schizoid personality disorder یانی شڵەژانی کەسێتی سکیزۆیدی کە ئێمە پێڵێن کەسی سارد و سڕ هەر بەو ناوانەی aloof ن یعنی ساردن یعنی هەستەکەی گەرمی و گوڕی لە پەیوەندی و لە قسەکردن و لەوانانە ئەم جۆرەش کەسێتیەکە ئەگەر بەم ستاندەرەی من باسیەکەم ئەم کەسە ئەمەی هاوڕێی دروست نەکرد متمانەی بە کەس نەبوو لە هاوڕێیەتیە حەزی بەردەوام حەزی لەو چالاکیانە بوو کە چالاکی تاکە کەسین بۆ بە تەنها ئەنجامیدا و ئەمە وای کرد دوور بکەوێتەوە لە ناو کۆمەڵ و خێزان و چوار دەورەکەی خۆی و نەتوانێت پەیوەندی لەگەڵانی تر دروست کا، بەردەوام بە گومان بوو بەرامبەر بەوانی تر و چێژی بینی لە تەنهاییەکەی و لە پەیوەندییەکانی هەست و سۆزی نەبوو، هەستی حەزی بە پەیوەندییە خێزانی و کۆمەڵاتیەکانی تریش نەبوو، ئەمانە زۆربەیان هاوسەرگیری ناکەن، ئەم جۆرە schizoid ئەمەیە، ئەمە ئا بەم شێوازەیە، نەک هەر کەسێک مەسەلەن هەفتەیەک گۆشەگیرە بێ و تاقەتی ناو خەڵکی نییە بۆ نموونە لە ئیمتیحانێ خراپ بووە، لەگەڵ هاوڕێکان پەیوەندی پچڕاوە، کێشەیەکی هەیە، ئەوانە نابێتە بەس بەردەوام وابوو و بۆ درێژایی بۆ ماوەیەکی زۆری ژیانی بۆ نمونە مەسەلەن لەمە لە 15 ساڵ 15 ساڵی 16 هەر وا بووە ئا بەم شێوازە بوو ئەمە ئەم جۆرە بێ جگە لە نیشانەی تری نەبێ نیشانەی ترمان هەیە کە نەخۆشی ترە ئەوەکە بەم بەم شێوازە بوو جگە لە هیچ نیشانێکی تری وەکو مەسەلەی کە ئاب و وەکو مەسەلەی وەهم و خەیاڵات و شتی نەبوو ئەمە ئەو جۆرە کەسێتیە تەوان وازی لێ ناهێنین ئێمە بەس مشکلەکە لەوەی ئەم کەسە خۆی ئەیەوێت بگۆڕێ ئایا خۆی ئەم شتە بە کێشە ئەزانێ زۆربەی بە کێشی نازانێ زۆربەی پێی وایە کەسێکی ئاساییە باشە لەم کاتە ئێمە ناتوانین بڵێن قسە بەڵام ئەگەر بێتە لای ئێمە بەدڵنیاییەوە بەدڵنیایی توانین یارمەتی بین توانین بەشێک لە کێشەکەی کەم کەینەوە و بەشێک لە بەڵام چارەسەر باشترین چارەسەر ئەو جۆرە کەسانە بریتیە لە چارەسەری دەروونی لە ڕێگەی ڕێنمایی و جەلساتی بەردەوام کە کەسەکە ئەتوانێت بگۆڕێ بەڵام کاتی زۆری پێویستە دەست خۆش بێ دکتۆر. پرۆگرامەکەمان بەرەو کۆتایی ئەڕوا جا کۆتا پرسیارمان بۆ تۆ ئەوەیە کە ڕێنماییت بۆ هاوڵاتیان چییە لەم جەژنەیە و کە دوای تەواوبوونی ئەم مانگە پیرۆزە هاتینە ناو جەژنی ڕەمەزانی پیرۆزەوە لەم جەژنەیە ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان چییە و هۆشداری تۆ بۆ هاوڵاتیان چییە بۆی دەروون دروست بن هەتا یانزە مانگەکەی کەش هەر بە دەروون دروستی بمێننەوە؟ بەڵێ خۆی لە ڕاستیا لە بەنیسبەتی جەژن جەژن زۆر زۆر گرنگە گرنگی بە پەیوەندە کۆمەڵایەتیەکان بین. یەکێک لە جوانیەکانی جەژن یەکێک لە هەرە جوانەکانی جەژن کە بۆ دەروونی ئینسان زۆر زۆر مهمە بریتە لە لێبوردەیی چۆن ئەڵێ بڕۆ گردنی خۆتی پێ ئازاد قسە زۆر مهمە ئێمە زۆر بەکەم سەیرەکەین باوەڕکەن زۆر زۆر گرنگە من سەرنج بە من ڕقم هەیە تووڕەم لە بەڕێزت شتێکە پێوتم شەڕێکمان بوو سەیر لە دڵەوە چمەڵم گرتنم ئازابێ ئەگەر زۆم ئەها ئەنجی من تەواو هیچم لە دڵانەما بۆ تۆ طبعا ئەمە زۆر کاریگەری هەیە ئومێدم وایە ئێمە هەمومان کێشەمانە هەموو مرۆڤێک کێشەیە من لەگەڵ نەخۆشەکەم لەگەڵ دراوسێکەم لەگەڵ هاوڕێکەم کێشەم هەر هەبێ کە دڵێکی فراوانە و لە دڵەوە من لێبوردە بووم بەرامبەری باوەڕ کە دڵم پاکە بێت من جارگەم دەروونی خۆت مەکە بە سەتڵێکی سەتڵی خۆڵ و هەر خەم و خەفەتی تێکەی ناخۆشی تێکەی هەڵی ڕێژە ئەم هەڵەشنە زۆر زۆر مهمە بۆیە من داوام لە خەڵک لەگەڵ چی عاجزی لەگەڵ چێ بێتاقەتی بڕۆ تۆ لێبوردە بە باشترە چونکە با ئەو هەر بۆ خۆی قڕە قویرەکە لە دڵیا بێ بەس تۆ کە دەرت کرد پاکەبیتەوە دەروونی خۆت پاکەرەوە لەگەڵ خەڵکا سەردانی خزم و کەس و دۆست و خۆشەویستانی خۆمان بکەین شتێکی خراپە پەیوەندی کۆمەڵاتی من زۆر جاران هۆکاری توشبووی نەخۆشی دەروونی زیایی کردووە چۆنە زۆر هۆکار لەم یەکێ لە هۆکارەکانی کە لێرە باسی کەم کاڵبوونی پەیوەندی کۆمەڵایەتی خێزانەکانە پەیوەندی دروست کەرە بڕۆ سەردانی کە بە تایبەت ئەو کەسانەی پێویستیان بە ئێمەیە دایک و باوکە خزمی نزیکە نەخۆشەکانن کە جەژن یانی ئەوە کەسێک دڵمان یەشانەوە کاکە هەمومان کێشەمان هەیە ئەچم بۆ لای بەدڵێکی فراوان تەبعەن ئەگەر من چووم لێبوردە بم بەرامبەری یەکتری کۆبینەوە لەسەر سفرەیە کۆبینەوە با کاکە بە ئەم خزمانە خوشک و برایەکی زۆر زۆرن هەمویان دوور کەوتنەوە لێک با ئەم جەژنە سفرەیەک ئەوارێک لەسەر سفرەیە بێکەوە کۆ ببنەوە دەردە دڵیش یەکتری کەن پاڵپشتی یەکتری بکەن ئەو کەسانی کە بێنەوان ئەو کەسانی کە مناڵێکیان مەسەر کەسێکیان تازە لە دەستیاوە خۆشەویستێک ئازیزێکیان دایک و باوکیان مناڵەکە بێ باوکە ئەمانە زۆر پێویستیان بە ئێمە هەیە بۆی کە ئەمانە بپارێزین خەڵکێک کە هەبوو پارەدارە توانای هەیە با بچێت بۆ شوێنانەی کە ئەو شوێنانە پێویستیان پێیەتی سەردانیان بکەن کەسانی تر دەتوانن بڕۆن سەردانی خانەی بەساڵاچوو ئەمانە هەمویان گرنگە پێویستمان پێیەتی بۆ ئێمە دەرون دروست بن و ڕەمەزان بتوانێت بێتە هۆکارێک کە من جەژن کە من ئومێدم وایە ئەتوانین ئێمە سوودێکی باشی لێ وەرگرین و فرسەتێکی گەورەیە بۆمان. دەست خۆش بێ دکتۆر زۆر زۆر سپاست دەکەم زۆر بەخێر بێی سپاست دەکەم بژیت. زۆر زۆر خۆشحاڵ بین دکتۆر گیان دووبارە جەژنە پیرۆز بێت و بەخێر بێیت. جا ئەزیزان خۆشەویستانم ئێوەش هاتینە پرۆگرامی کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارین هەموو کاتێ لە جەژن و خۆشییا بن و باشترین تەندروستی و باشترین دەروون دروستیتان هەبێ هەتا پرۆگرامێکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ بێ. خواتان لەگەڵ بێت.